سڵاو ئەم کاتە و گشت کاتێکتان شاد جارێکی تر بەخێر بێنەوە بۆ بەرنامەی یۆرۆ 2024 من هێرۆ زەنگەنە بۆ ئەمڕۆ لەگەڵ هاوکارم ساڵح دمیجەر بەرنامەکەتان پێشکەش دەکەین. سڵاو و رێز، قەهرەمانییا یۆرۆ 2024 بەر بە داویێ ڤە دچە و ئەم ژی هەوڵ ددن وێ گاڤ بە گاڤ لە وە هێژایان بشۆپینن. ئازیزان هەروەکو دەزانین ئیسپانیا پاش سەرکەوتنی بەسەر فەرەنسا چوون بۆ یاری کۆتایی یۆرۆ 2024 ی مسۆگەر کرد و یەکێک لە یاریزانەکانی ئەو هەڵبژاردەیە لامین یامالی تەمەن شانزە ساڵ سەرنجی بینەرانی لە سەرانسەری جیهانەوە لەو یارییەدا ڕاکێشا. لویس دی لافۆنتێی ڕاهێنەر ڕاهێنەری هەڵبژاردەی ئیسپانیا ڕایگەیاند، بینینی ئاستی لامین یامال یاریزانی یارییەکانی بەرامبەر بە فەرەنسا وەک ئەوە وایە سەیری بلیمەتێکت بکردایە پاش گۆڵەکەی ڕاناڵد کۆلۆ موانی هەڵبژاردەی فەرەنسا، یامال گۆڵێکی نایابی تۆمارکرد و یارییەکەی یەکسانکرد و پاشان دانی ئۆلمۆ گۆڵێکی کرد و سەرکەوتنی ئیسپانیای مسۆگەر کرد، یامال وەک باشترین یاریزانی یارییەکە دەستنیشانکرا و بووە گەنجترین گۆڵکاری یۆرۆی پیاوان. لادی لافۆنتێ لە لێدوانەکەیدا بۆ ڕۆژنامەوانان گوتی، ئێمە بلیمەتێکمان بینی، ئەو یاریزانەیە کە دەبێت ئاگاداری بین، دەبێت ئامۆژگاری باشی بکەین و هەمیشە بەو شێوە بە بڕوابوون بەخۆیەوە بەردەوام بێت لە یارییەکانی، هەرچەندە ڕاهێنەرەکە ئاماژەی بەوەش کرد کە تەنها لامین نییە هەر 26 ئەندامی هەڵبژاردنەکەی یەک لە یەک باشترن. بەلێ هیرۆ بڕاستی ژی ئەو یەمین یامال یانی وەک تە گوت ڕاستی ژی باڵا جیهانێ کشاند کەسێکی وەها گەنج وەها بە تەمەن بچووکت کاربێ یاریên وەها جوان بکێ یانی تو لە یارییا وی تەماشا دکەی تو هەست دکەی کەسێکی سی ساڵیە ڕاستە بخۆشیان وتیان کە یانی لەوە ناچێ ئەزموونێکی کەمی هەبێ ڕاستە وەکو وزە وزەیەکی زۆری هەیە بەڵام لەوە ناچوو کە ئەم یاریزانە ئەزموونێکی کەمی هەبێت زۆر باسی ئەوە کرا بەڵام بە گشتی ساڵح بە حەزەکەم باسێک لە ئاستی با بڵین ئیسپانیا بکەین ئیسپانیا بە ئاستێکی زۆر باش هاتۆتە پێشەوە ئێستاش ئێمە ئەزانین کە سێ هەڵبژاردە ماونەتەوە کە شیانی ئەوەی هەیە هەر یەک لەم هەڵبژاردنانە لەم هەڵبژاردانە با بڵین جامەکە بەدەست بهێنن جا باب ئاستی باسی ئەوان بکەین. ئینگلتەرا و هۆڵەندا. بەڵێ ئیسپانیا یەکێکە لەو هەڵبژاردانەی کە هەتا ئێستا با بڵێین بە بەراورد لەگەڵ ئەوەکانی تر زۆرترین جامی یۆرۆی بەدەستهێناوە. ئیسپانیا لە 1960 ببورە ئێمە دەزانین ئەم جامە لە 1960 با بڵێین دەستی پێکردووە کە ئەو کاتە تەنها چوار تیم بوون و ئێستا 24 تیم بەشدارن بەڵام ئیسپانیا دوای ئەوە دووهەم جامی ئەوروپا 1964 ئەو جامەکەی سەرکەوتنی لە جامەکە بەدەستهێنا و ئەو کاتە لەگەڵ لە فاینەڵ بەرامبەر بە یەکێتی سۆڤیەت بوو کە سەرکەوتنی بەدەستهێنا پاشان لە 2008 جارێکی تر لەگەڵ ئەڵمانیا بوو لە فاینەڵ جامەکەی بردەوە و لە 2012 بینیمان لەگەڵ ئیتاڵیا. هیرۆ ئەوەی تیما ئیسپانیادا مەدیت کو ئەڤ ڤرجنایی ساڵ یانی گەلەک گێنج تێدا هەنە کەسێن نوو هەنە کەسێن گێنجن تە هەستێکی بە هەمان ئاستا ئیسپانیایی کو ئەم ناس دکن حتا ئەم دبێژن دیانەیەن واندا دەما بەرشەلۆنەیە ریالە ئەوان دوان ئاستی بلندا دلیزن لێ کەسێن گێنجن ژی نە کەسێن ئەوێن کو بناو و دەنگ بەرێ لە جیهانێ یانی وەکو ناوێ تایبەت یانی تازە چۆن ئەڵێی تازە دێنە تازە دێنە پێش بە هەمان هێزێ بە هەمان هێزیش جا ئەمەش چیمان پێ ئەڵێ ئیسپانیا یەکێک ئەبێت لەو تیمانەی کە لە دەزانین بۆ جامی جیهانی ئەو کاتە یەکێکە بێ لە تیمە بەهێزەکان ئەگەر هەرچەنە ئێمە ئەزانین جاری وایە surprise تایە تۆپی پێ بەڵام surprise کران بەحسا پێشبینیان دەکەن هەنوچێک دەربارەی پێشبینیان دەهەن ئەم دزان دە هەر قەهرەمانیەکێدا پێشبینی وەها دەرکەون پێش هەر کەسێک دەبێ پێشبینیا ئەنجامên یاریە ئیرۆ دناڤەرە ئینگلستان و هۆلەندایê de dike ew jî bi rastî bi xwe karekî dijwar e ji ber ku her du tîman jî riyên zehmet derbas kirin heta ku gihîştin vê qonaxê. Di vê çarçovê de sê ajelên ku jê re tê gotin Meerkat li baxçeyekî ajelan ê Londonê pêşbînî kir ka dê kî bi ser keve. Meerkatên bi navên Dracula, Penelope û Frank hatin gazîkirin ka çawa reftarên xwe bi alayên Îngilistan û Holandayê re bikin piştî ku rêvebiran xwarinên wan ên ku pir jê hez dikin xistin bin alayên her du welatan. Dracula di destpêkê de nêzîkî alaya Holandayê bû lê piştre Îngilistan hilbijart. جا ساڵح نازانین ئەوە. ئینگلستانی با بڵێین لادا ئاڵاکەیان ئێمە نازانین مەبەستی چییە ینی ئەوە ئەیباتەوە یا ئەدۆڕێ نازانین ئێستا ئێمە ئەو میرکاتە مەبەستی چی بوو بەلکی هەستە کە خەڵک دخوازەیەک ناس بکێ ئەس باوەڕم ینی کەسێن کو ji ئینگلستانی حەز dikin û yan ku bêje xwestin ku tiştekî wiha bibe lê her hal ev tiştekî yanî di rastiyê de tiştekî ne pratîkiye tenê بۆ دڵخۆشکردنە یە بێتری بەڵێ کو زۆر ڕاستی زۆر لە یاری تری لەو دێ شێوەیە دێتە دەربارەی دا. پێشەوە باسی ئینگلستان کرد با تۆزێک باسی مێژووی ئەو تیمەش بکەین ساڵح ئێمە دەزانین هەتا ئێستا ئینگلتەرا لە جامی با بڵێین ئەوروپایە ئەوروپا هەتا ئێستا نەبردووی. یەک جار بردوێتەوە کە ساڵی 2020 بوو ببورە دووهەمی هێنا لە ساڵی دووهەم 2020 لە نەبردوویە. بەڵێ بەڵێ لەگەڵ لە final لەگەڵ ئیتاڵیا بوو لە 2020 و دووهەمی هێنا بەڵام هیچ کاتێک جامەکەی نەبردۆتەوە و هۆڵەندا تەنها لە ساڵی 1988 جامەکەی بردۆتەوە. Ji ber wê jî em dibînin ku yanî ku em bêjin tîma Îngilistanê çiqas bihêz dilîze dixwaze wê dîrokê em bêjin tomar bike û hewl bide ku û jê re ev derfet na heye jî yanî wê yariye îro wê nîşan bide ka wê karibe nikaribe lê em dizanin ku Holanda jî tîmekî ne hêsan e yanî. ساڵح ئێمە باسی یۆرۆ 2024 مان کرد بەڵام ئێمە دەزانین پێشتریش ئاماژەمان پێکردبوو لەم بەرنمەیە لەگەڵ سیروان کاتێک کە بەرنمەکە لەگەڵ سیروان و بە دەرفەتێکی شێزانم لێرە بە بینەران بڵێن ئەمڕۆ سیروان لێرە نییە ساڵح لێرەیە سیروان لەبەرەوەی ڕووماڵی کۆبوونەوەکانی ناتۆ ئەکات بۆیە لێرە نییە و لە هەفتەی داهاتوو هیوادارین سیروان بتوانێت بگەڕێتەوە. ساڵح با باسی کوپا ئەمریکاش بکەین. لە یاریەکانی کوپا ئەمریکاش ئێمە دەزانین هەندێک تیمی بۆ نمونە وەکو بەرازیل لە پێشبڕکێکە نەما. ئێستا ئۆرەگوای ماوەتەوە، ئەرجنتینا ماوەتەوە و هەروەها کۆڵۆمبیا ماوەتەوە. ئێمە دەزانین ئۆرۆگوای و ئەرجنتین دوو لەو تیمانن کە زۆرترین جامی با بڵێین کۆپا کۆپا ئەمریکایان وەرگرتووە. 15 جاران ئۆرگوای وەرگرتووە، ئەرجنتینیش 14 بوون یان 15 ئەرجنتینیش 15 هەر وەکو یەکن هەردوو تیمێن بەهێزن بەڕاستی ژی پێشبینیەوە یەکێ دەبێژی کۆ یاریە داوید ناوێنە واندا بێ بەس دخوازم باڵە تەبیشیم سەروەیەکێ کۆ ینی دۆه یاریات ناوێنە ئەرجنتین و کەنەدایدا هەرچەندی کەنەدا ژی باش یاریاوان باش بوو لە گۆر ئەم بژن ئەم بەحسا ناوان دەکەن ینی لێ دوور بەرامبەر سفر کەنەدا تێک بر لە بەڵام بەڵێ بەڵام ساڵح یعنی یەک شتی تریش کە لە یاریەکانەوە لە سەرەتاوە کاتێک کە تەماشای یاریەکانەکەین زۆربەی شیکەرەوانیش واڵێن کەنەدا بەو ئاستە نەبووە بەڵام خۆت ئەزانی یعنی کاتێک کە پێشبڕکێکان ئەکرێ بەو شێوەیە ئەبێت شتەکان کاتێک کە تیر و پشکەکان ئەکرێ بۆ تیمەکان پێم وابێ ئەرجەنتین هەر لە سەرەتاوە لە کۆمەڵێکی بە ئاسانی هاتە پێشەوە. ڕاستە یعنی کەنەدی بخوا نە تۆرە بوون یعنی بخوا نە عاجز بوون خۆشی زانێ بوون ئاستەوان وایە و هێشتا زۆر هاتن تۆمارەکە گەلێکی باشە یعنی گەیشتن ئەوە داوی و ڕەنگە ئەوە سێم ژی ببێ وێ شانس هەیە کو ئەم ببێژن پلەیە سێم ببێت کوپا ئەمریکایدا. بەڵێ و هەروەها با باسێکی کۆڵمبیاش بکەین کۆڵمبیاش یەکێکە لەو تیمانەی ڕاستە کۆڵمبیا تیمێکی بەهێزی هەیە بەڵام ئەگەر ئێمە سەیری مێژووی جامی با بڵێین کوپا ئەمریکا بکەین ببوورە هەر لەگەڵ جامی ئەوروپا لێم تێکرد لێم تێکچووە بەڵێ ئەگەر ئێمە باسی کوپا ئەمریکا بکەین کۆڵمبیا تەنها لە ساڵی 2001 کاتێک کە خۆی میوانداریتی پاڵەوانێتیەکەی کرد ئەو کاتە جامەکەی بەدەستهێناوە یعنی ئەگەر مێژوو بڕوانینە مێژوو لە چاو ئۆرۆگوای و ئەرجنتیناوە ئەو بەهێزە نییە بەڵام لە ڕووی ئەوە. ڕاستی ببێژم بەڵام جوان یاریەکەن. دەڤێ جامێدا بەڕاستیش بەڵێ، یاری- ئاستێکی یعنی زۆر گەلێکی جوانیان جوان پیشانداوە. پیشاندا. هەر حاڵم دخوازن گەلێک بەحس بکەن هیرۆ لێ دەما مەکێمە ئەم ئەمێ خاطرەی خۆش بینەرە بەڵێ بخوازن کاتی حتا جارێکە بەرنامەکەمان دن. نەما نەما. بەداخەوە. بینەرن هێژا لەڤر ئەم دگهن داویە vê بەرنامەیە تا جارێکە دن ساڵح دەمیجار خاطرەی خۆش بخوازم و بمینن دناف خێر و خۆشیەدا. هەر شاد بن.